دکتۆر وابزانم بە خۆشتان نەشتەرگەری بڕینی گەدەتان ئەنجام بەڵێ ئەم تقریبا ساڵێک و نیو لەوە پێش کردم. باشە کو بۆ ئەو بڕیارەت دا وابزانم ڕۆژێک دوای نەشتەرگەریەکەشت شەش نەشتەرگەریت ئەنجام داوە. بەڵێ. ئەو چۆنە ئەو بابەتە؟ بەڕاستی جێگای سەرنج و پرسیارە. ئەو کاتی کوڕەکەم پۆلی شەش بوو. باشە. دادیاری کوڕم ئێستاکە مەرحەلەی دووی کولیە طبە. لەشی ساغ بێ ئینشاڵڵا. نەمویست مشەوەش بن بە من ئەم تەبیعەتەکم ە دائیمەن حەز دەکەم باش سوچی بم لە بۆ خەڵکی. تەنها خێرزانم و دکتۆر کاوە باجەلان و دکتۆر ئامانج دەیانزانی. ئێوارەکەی دکتۆر کاوە تەلەفۆن لۆ خێزانم کرد پاش سەعات دەی شەو بووە. گۆتیتی دکتۆر دلێر کووە؟ گۆتیتی نازانم. گۆتی ئەدی چێی لەکنە؟ گۆتی کەسی لەکن نییە. باشە. ئەم گۆتمە خێزانم بڕۆ مارێ برێ بابتان لە خەستەخانەیە. یعنی فکریان لۆ ناچێت کە من عەمەلیات بکرێم. تەبعی کوڕەکەی خۆم نەیدەزانی، برای خۆم نەیدەزانی، داکم نەیدەزانی. داکم پاش سێ مانگ زانی عەمەلیات کرایمە. جارێک چوینە ماری خوشکم، مارە لە لای کەرکوچەیە. لەگەرم بوو زانی نانم نەخوارد ئەو هەنێ. گوتی عەمەلیاتت کردیە. هەنێ گوتی تو لۆ هیچ ناخۆی هەنێ زانی. دکتۆر کاوا گوت بێ خێرزانی دکتۆرە پەروین گوت بووی دەچم ئەو شەلەکەن دکتۆر دلێری دەبم. گوتم کە هات گوتم پێویستم پێت نییە پارەی خۆم دایە جەڕەسەی و هیچ کێشەم نییە و بڕۆ مارێکە قەناعەتم ناویشم ناردۆ مارێ. دکتۆر ئامان سبەینێکە وەختی مەغریبێ بوو تەلەفۆنی لۆ کردم ویستی بێتە مارێ سەردانم بکە. گوتی لە چەند دەر گوتم لە تەواری ڕۆژئاوای ما. گوتی لۆ چ لێهاتێ؟ گوتم نا نایزم عەمەلیاتی لۆ عالەمێ دەکەم. خەفەر بووم. چونکە گوتومە دکتۆر سالاری ئەگەر ئەمە پێم نەکرا دکتۆر کاوەی دەنێرمە جێی خۆم. دوایە کە دکتۆرەکە سەردانی کردمەوە ئەوەی کە عەمەلیات کردبووم دکتۆرێکی خارجی بوو بەس لە خەستەخانەی هەولێرێ کە عەمەلیاتەکەم کرد گوتی دوو هەفتە دەبی ئیجازەی بکەی. گوتم من زۆر زۆر باشم. کە هاتم دەستنوێژم دەشوشت گوتی تو بەخۆ دکتۆری. و ئێستاش نەچوومەوە کنی یەک جار ڕسالەکمان لە بینی بووە وازم لێ هینا یعنی نەچوومەوە کنی. ئیدی ئەو بەرنامەجەکان لەسەر خۆم چم تەطبیق کرد ئەوەش لە بۆ خەڵکی تەطبیق دەکەم و ئەمن کاتێک کە خەستەخانەی میرەبانیشم دروست کرد چونکە بەشەکە لە تەخەسوسی خۆمان بڕیارم دا مەعیدە بڕینی دەست پێ بکەم لێ سێ جیهازی ستۆرسی جدیدم کڕی ئەڵمانی گوتم ئەمن مەعیدەی دەبڕین هەتا خەستەخانەش دروست نەکەم مەعیدە بڕین دەست پێ ناکەین. و ئەوە بوو الحمدللە کە نەجاحەتی هینا حەتا دوایی دکتۆر ئامانجیش عەمەلیاتی کرد چونکە لە مزگەوتی جیرانم بوو کە دەیدیت ئەمن باشم گوتی تو بەڕاستی ئەوها لە باشی؟ دکتۆر گوتت پار بەخۆمەوە نەشتەرگەریم کردی ساڵ و نیوەک لەوە پێش ساڵ و نیوەکە چەند ئیستیفادەت لێ کرد چەند ئەمن 138 کیلۆ بووم ئێستا 92 کیلۆمە. زۆر زۆر باشە.